مامۆستا گیان ناڵێین ئەمە دوا وتەیە بەڵکو دەڵێین ئاراستەیە حەز ئەکەین بێوەی پرسیارت لێ بکەین خۆت تموحت ئاواتت هیوات چیە بۆ هونەر و هونەرمەندان ئەلەم شاشەیەوە باسی بکە. ئەو توێژەی کەوا ئیمڕۆ بەڕاستی بە خۆبەخش ئیشەکا ئەو توێژەی کەوا ئیمڕۆ ئەیەوێ کەلتور و ئەنسکلۆبیدای میللەتەکەمان زینگوو بکاتەوە و بیناسێنێ بە هەموو دنیا هونەرمەندە لە بواری مۆسیقا، لە بواری شانۆ، لە بواری چیرۆک، لە بواری شیعر شتەکانمان دیارە. بەڵێ وایە. ئەوەی کەوا زۆر زۆر گرنگە ئێمە خۆمان خاوەنی ئەو مەدرەسانەین کە ئەتوانین بڵێین خەڵک لێمان وەرەگرێ ئێمە لە خەڵکی وەرناگرین دڵنیابە بەڵێ. چونکە ئێمە کولی بەردێک کولی دێیەک کولی شاخێک ئەستوورەیەکی تیایە من باسی گەڕەکێکم ناوی گەڕەکی چوارباخە ناوێنم گەڕەکی شەیدان گەڕەکی هونەرمەندان گەڕەکی وەرزشکاران یعنی گەڕەکی ئەدیبان و نووسەران گەڕەکی پێشمەرگەکان خۆ باشە زانی هەموو شەر لە گەڕەکێکی وا ئەو هەموو خەڵک جوانە هەڵکەوتووە خۆ هەمووی لە چوارباخە لەدایک نەبووە دڵنیابە دەخیلە لەم لەولاتون یاخو ڕێک لەوێ لەدایک بوون هونەرمەند بەڕاستی کە ئەسیل بێ و ڕاست بێ ئەو هونەرمەندەیە کە ئیمڕۆ بە جدی هەوڵا ئەنسکلۆبیدای میللەتەکەی زنوو بکاتەوە، ئەوانەی کەوا و دەقانەی کەوا لێمان دزراوە بیهێنینەوە و مۆرکی خۆی پیاینکەنەوە. بە کورتی نامەی هونەرمەند برایەتی و خۆشەویستی و بەڕاستی پاراستنی فۆلکلۆر و ئەنسکلۆبیدا و تەریخی میللەتەکەیتی، پاراستنی زمانەکەیەتی و پاراستنی کەلتورەکەیتی. جەناب بەڵێ مامۆستا فەرمێت. لەمڕۆدا لە ئێستادا هونەرمەند زیاتر بەرپرسیارێتی لە ئەستۆدایە بۆ پاراستنی کولتوور و ڕەسەنایەتی و و هەروەها هونەرمەند دەبێت پێشڕەو و قودوەش بێت نەک چاوی لە کۆمەڵگا بێت دوای کۆمەڵگا بکەوێت بەڵکو پێش کۆمەڵگا بکەوێ و کۆمەڵگا دوای خۆی بخا و بۆ ئاراستەیە بیبا کە تموحی خۆیەتی کە تموحی هونەرمەندە هونەرمەندیش لە عالەمێکی خاوێنا دەژی لە فەزایەکی بەرفراوانی خەیاڵا لە خەیاڵی هیچ کەسێکیشا سانسۆر نییە بۆت هەیە تۆ لێرەوە لە دیوانی هارون ڕەشیدا عەشیقەی ست زوبێدە بیت لەبەرئەوە خەیاڵە سانسۆری لەسەر نییە هونەرمەند فەزای خەیاڵی زۆر فراوانە تومحی زۆر زیاترە لەو کەسانەی کە لە عەرزی واقیعا دەور دەبینن هونەرمەند پێشمەرگەیە هونەرمەند سیاسیە هونەرمەند ئەدیبە هونەرمەند مامۆستایە هونەرمەند وتاربێژە، هونەرمەند هەموو شتێکە، بەڵام ئایا لە ئێستادا حکومەتی هەرێمی کورد حکومەتی هەرێمی کورد هیچی کردووە بۆ هونەرمەندی کورد؟ ئەو وەڵامە با لای حکومەت خۆی بێ و لای دەسەڵات بێ و.